سڵاو خۆشەویستان، وانەی 26ەمە و لە خزمەتتانم. Jimmy lives in London. Jimmy لە لەندەنەژی. And he began دەستی کرد بە swimming. دەستی کرد بە مەلەکردن. A few months ago. Ago لەمەوبەر. چەند مانگێکی کەم لەمەوبەر دەستی کرد بە مەلەکردن. کەواتە جارێکی لەمەوە. Jimmy lives in London. Jimmy لە لەندەنەژی. And he began swimming. دەستی کرد بە مەلەکردن. A few months ago. چەند مانگێکی کەم لەمەوبەر. He likes swimming. ئەو زۆر حەزی بە چییە؟ حەزی بە مەلەکردنە. And he often goes to the swimming pool. ئەو زۆر جار ئەچێ بۆ مەسباح. بۆ کوێ؟ بۆ ئەو شوێنی کە مەلەیتیاکەن مەلەوانگە. ئەچێ بۆ مەلەوانگە. Near his house. نزیکی ماڵیان. نزیک ماڵەکەی. لای خۆمان کەس وا بەکاری نایێنێ بۆ مناڵێک، بەڵام تۆ بزانی لە ئینگلیزیە خەڵک چۆن قسەکە. Near his house لە نزیک ماڵەکەی. Often with his mother لەگەڵ دایکی. And swims there. وەلەوێ مەلایەکە for an hour or two. بۆ ماوەی سەعاتە 2 ساعات لەوێ مەلایەکە. He was 6 years old last week. ئەڵێ هەفتەی ڕابردوو ئەو چەند بوو؟ He was 6 years old. تەمەنی 6 ساڵ بوو. واتە تەمەنی بوو بە 6 ساڵ. And his mother said, دایکی وتی, you swim quite well now. ئێستاکە زۆر بە باشی مەلایەکەی Jimmy. But you've never seen the sea. بەڵام تۆ هەرگیز چیت نەبینیوە؟ هەرگیز نەتبینیوە. You've never seen. You have never seen. I have never seen. من هەرگیز نەبینیوە. You have never. تۆ هەرگیز بۆ نمونە کارێکی نەکردووە یەکسەر تەسریفی سێمەکەی بکەی. I've never ridden. I've never بۆ نمونە worked. I've never watched. I've never seen. باش. The sea. دەریا. sea بە مانای دەریا چۆنە؟ S-E-A. بەڵام sea بە مانای بینین S-E-E. سین ئەوە وەک بیستودانە پێوترە تەسریفی سێهم. واتە عادەتەن لەگەڵ هاو و هاز و هادا بەکارهێنرێ بۆ ئەوەی ڕستەی تەواو دروستکە و هەروەها ئەگەر لەگەڵ فرمانەکانی بیش بەکارهات بۆ بکردنا دیارە بێ. بەڵێ ئەوە لە کۆرسەکانە زۆر بە ڕوونی بە ئاسانی ئەوانم ڕوون کردوێتەوە. Have you مادەم پرسیارەکەی هاڤیتیایە ئەڵێ have you واتە تۆ دەریاد نەبینیوە بینیوتە؟ Your father and I. باوک و من. هاوتم لە کوردیە تۆڵی من و باوکت. من و باوکت بەنیازین. بەڵام ئەڵێ باوک و من are going to take you. بەتەماین بەنیازین تۆ بەرین vێ بۆ ئەوێ واتە بۆ دەریا. On Sunday. کەی؟ On Sunday. On بۆ ڕۆژەکانی هەفتە بەکارێت. On Sunday. لە ڕۆژی یەکشەمە. And you're going to swim in the sea. و تۆ لەوێ چی ئەکەیت؟ مەلایەکەیت لە دەریا. It isn't cold now. ئێستا سارد نییە. And it's much nicer. زۆر خۆشترە than a swimming pool. لە چاو مەلەوانگە. Jimmy's father and mother took him to the sea. باوکی جیمی و دایکی جیمی ئەویان برد. باشە؟ took him بردیان to the sea بۆ دەریا. In their car بە سیارەکەی خۆیان. On Sunday ڕۆژی یەکشەمە. And they stopped at the side of small harbor. ئەوان وەستان at the side لە کەناری small harbor لە کەناری بەندەرێکی بچووک. Harbor بەندەرێکی بچووک. Small harbor. Jimmy got out. Jimmy چووە دەرەوە واتە لە سیارەکە. And looked at the sea. تەماشای دەریای کرد. For a long time. بۆ ماوەیەکی دوور و درێژ. But he was not very happy. بەڵام زۆر دڵخۆش نەبوو. Then he said to his mother. پاشان وتی بە دایکی which is
the shallow end. کامە کۆتایی تەنکاییەکەیە. ئیتر نازانم وا بیری کردوتەوە بەتەمای لەم سەر لێ یا بۆ ئەو سەر یان کوردیەکەی بڵێ مانس واتە چی؟ مانس مانگەکان. swimming pool مەلەوانگە. sea دەریا. much nicer واتە زۆر چییە؟ خۆشترە. harbor بەندەر. shallow تەنکایی. he began swimming ئەو دەستی کرد بە چی؟ swimming مەلەکردن. you've never seen the sea the sea ئەم زەیە هەر دایمە لەگەڵ سیا بەکارێت. you have never seen تۆ هەرگیز نەتبینیوە the sea تۆ هەرگیز دەریات نەبینیوە. at the side of small harbor at the side لە کەناری small harbor بەندەرێکی بچووک. for a long time بۆ ماوەیەکی دوور و درێژ. ئێستا ئینگلیزیەکەی بڵێ. بڵێ مانگ ئەڵێ چی؟ مانگەکان واتە جانیوەری فێبریۆری ئەمانە سی ڕۆژ ئەکاتە مانگ. مەبەستم مانگی ئاسمان نییە چونکە مانگی ئاسمان پێڵێن مون بەڵام مانگەکان پێڵێن کرێکی مانگ. مانگەکان مانس. بڵێ مەلەوانگە swimming pool. بڵێ دەریا sea. بڵێ زۆر خۆشترە زۆر خۆشتر much nicer much بۆی nice واتە باش خۆش بڵێ باشتر یا بڵێ خۆشتر بڵێ nicer. بەندەر چی پێڵێن؟ harbor یا harbor بەڵام harbor ئەمریکێکی harbor. بڵێ تەنکایی تەنکی ئاو shallow واتە ئەو شوێنەی کە ئاوەکە تایە ئەگاتە قەراغ shallow. بڵێ دەستی کرد بە مەلەکردن. he began swimming. بڵێ تۆ دەریات نەبینیوە. دەریا پێڵێن چی؟ the sea واتە دەریا. تۆ دەریات نەبینیوە هەرگیز. you've never seen the sea. بڵێ لە کەناری بەندەرێکی بچووک. at the side of small harbor. بڵێ بۆ ماوەیەکی دوور و درێژ. for a long time. بەڵێ بەڕێزان هاتینە کۆتایی هیوای سەرکەوتن و بەردەوامیتان بۆ خوازم.